لە سەر پەنابەرین گۆشبەر ئیریشن فرۆکێن رووسی و پێشکەتنە ڕێژیمێ لە سەر زەمینێ نەتەوێن یەکبووی هێشیاریدا جیهانێ گۆمەترسی هەیە گۆ ئاڵاوین ژیانێ وەک خوارن و ئاڤێ لە سەر وان پەنابەران وەرن برین نەخاسم وڵاتیین گۆژئالی ڕێژیما سووری بە هاتنە دۆڕپێچکردن هەند چالاکڤانان ژی گوندەوارێ حەلەبێ دیارکردن گۆ ترس هەیە گۆ ڕێژیما سووری ڕیاد ناوبەرا ناوچەیان ڕزگارکری و سینۆرێ ترکێ دەبگرن هەروەها نیڤزگەها نەتەوێن یەکبوو یا هەڤرێزیە کاروبارێن مرۆڤانی تەکەسکر گۆگرتنا ڕێ بە ترکێرا دێ سێسەد هەزار سڤیل ژی ئاڵاوێن ژیانێ وەرن برین ئەگەر گۆلهاڤکردنێك بە ڕێژیما سووری دا چێنەبا دە هەمان دەمێدا ئەنجومەنێن خۆ جەهەی تەخمین دەکن گۆژە سەد تا سەد و پێنجی هەزاری برەڤن عەفرینێ و گوندەوارێ حەلەبێ یێ ڕۆژاڤا و ئەگەر گۆ ڕێژیما سووری دپێشکردنێ دا بەردەوام بە دە هەمان دەمێدا نەتەوێن یەکبووی دازانین گۆ کامپێن گۆ لە سەر سینۆرێ چرکی هاتنە ئاڤاکردن نەما دکارن پێشوازیە پەنابەران بکەن ژی ئالیۆ خەڤا سەرۆکی ئۆپەراسیۆنە مرۆڤانی دە نەتەوێن یەکبوویدا ستیڤان ئۆبرەیان دلنەڕەحەتیە خۆ لەسەر ڕەوشە حەلەبێ و گوندەوارەوەی ئانی زمان و تەکەسکر گۆ هەژمارە پەنابەرێن گۆژمارێن خۆرەڤیانە گەهیشتە بێتری هەفتەی هەزار پەنابەری و هەشتەی ژی سەدی جوان ژن و زارۆکن ژی ئالیەکی دنڤەژی پەنابەرێن گۆ لە سەر سینۆرێ چرکی ئاسێمانە و سەرۆک وەزیرێ ترکێ دەدە دیارکردن گۆ ئەو ژی دەڤگە لێ سووریێ بەرناتن لێ ئەو پەنابەر هین لە سەر سینۆرێ دەوڵەتاوی بێ خوارن و ئاڤن و تانها دە پەنابەران لە سەر سینۆر ژێ سەرما ژیانە خۆش دەستدانە و هین ئۆغڵۆ دەبێژە ئەو هەڤالێ گەلێ سوورینە